توژینەوەی کینوێ دەریخستووە. مرۆڤ ژیانی نهێنی تایبەت بەخۆی هەیە کە زۆر دوورە لەو کەسایەتیەی ئەوانی دیکە دەیبینن. دەکرێت چەند حەز و ئارەزووی هەبێت کە جگە لە خۆی کەس نایزانێت. هەندێک جار ئەم نهێنیانە زیان بەخشن، نەک بە تەنها لە ڕووی دەروونیەوە، بەڵکو هەندێک جار زیانی جەستەییشیان بۆ سەر ئەو کەسە دەبێت. مایکل سلیبیان، توێژەری زانکۆی کۆلۆمبیا، لەگەڵ هاوڕەکانی توێژینەوەیەکیان بە بەشداری زیاتر لە 100 کەس لە 29 وڵاتی جیاوازدا کردووە تا بزانن هەڵگرتنی نهێنی چەند زیان بە تەندروستی مرۆڤ دەگەیەنێت. توێژەرەکان نهێنیەکانیان بۆ 38 گرووپ دابەش کرد. دەرکەوت کەسانی ئاسایی لە یەک کاتدا نزیکەی 13 نهێنی لە ژیانیاندا هەیە. زۆرترین نهێنیش کە لە ناو خەڵکیدا باوە نهێنی سێکسی، سۆزداری، درۆ، حەز بە ئەنجامدانی دزی و کاری توند و تیژی بوون. توێژەرەکان لە بەشداربوونیان پرسی ئایا ئەو نهێنیانە هیچ کاری لە تەندروستیان کردووە؟ لە وەڵامدا بۆیان دەرکەوت تەنها بە بیرکردنەوەی ئەو کەسانە لە نهێنیە تایبەتیەکانی خۆی بە نەرێنیانە کار لە تەندروستی دەکات. توێژەرەکان ئەوەشیان ڕوون کردەوە بارودۆخی دەوروبەری ئەو کەسا کە نهێنیەکە هەڵدەگرێت کار لەسەر تەندروستی و هەستی دەکات. بۆ نمونە، کاتێک ئەو کەسا بە تەنیا دادەنیشێت و زۆر بیر لە نهێنیەکانی دەکاتەوە و جەختیان لەسەر دەکاتەوە، کە ئەمەش دەبێتە هۆی شڵەژان و زیاتر هەستی خۆتۆمەتبارکردنی لادروست دەبێت و هەست بە شەرم دەکات. بە پێچەوانەی ئەو کاتەی کە دەوروبەری قەرەباڵغە و لەگەڵ کەسانی تردا دانیشتووە، بۆ تێڕوانینێکی قۆڵتر و باشتر و تێگەیشتن لە نهێنیەکان و کاریگەریان لەسەر خەڵک، توێژەر تۆم فرینچس و هاوڕەکانی لە زانکۆی ئاوتریختی وڵاتی هۆلەندا توێژینەوەیەکی دیکەیان ئەنجامدا. ئەویش لە ڕێگەی بڵاوکردنەوەی فۆرمێکی راپرسی کە 690 گەنج بەشداریان تێدا کرد، توێژینەوەکە دەریخست ئەو کەسانی نهێنیەکانیان پاراستوو و لای کەس باسیان نەکردووە، چەندین کێشەی جەستەی و دەروونیان هەبووە لەگەڵ هەستکردن بە تەنیایی، بە پێچوانەی ئەو کەسانی کە نهێنیەکانیان لەگەڵ کەسانی نزیکدا هاوبەشی پێکردووە. BMC بۆ هەموو بینەرێ.